ماوەی دوو ساڵە هاوڵاتیانی هەرێمی کوردستان بەدەست کۆمەڵەی کێشەی سیاسی و دارایەوە دەناڵێنن. هاوڵاتیان داواکارن کە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ڕۆڵی خۆیانە بێت لەسەر فشارخستنە سەر لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان. بەڵام بە بڕوای ڕۆژنامەنووسان بەشێکی هەرە بەرچاوی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی پاشخۆی حزبەکانن، بۆیە هیچی ئۆتۆیان پێ ناکرێت. خراوەکان ئەگەر هەوڵدەن بە شێوەیەکی جوان و مەدەنییانە هەر شتێکن ئێمە پشتگیریان یەکەین. بڵێن زۆرینی ئەوانەی کە چالاکی بواری کۆمەڵی مەدەنی وەکو چالاکی سیاسی یا بواری کۆمەڵی مەدەنی ئەناسرێن، دەستکردی خودی حزبەکانن، تەنانەت خودی ڕێکخراوەکانش بۆ حزبەکان دروستیان کردوون لە بۆ ئەهوانکردنەوەی جەماوەر و دامڕکردنەوەی تۆڕایەکان. کەواتە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی بەڕای من زۆرینیان دەستی خودی حزبەکان یا درێژکراوەی سیاسەتی حزبەکان وەکو سێبەری ئەوان ئیشەکەن لەناو جەماوەرە، بەڵام بە شێوەیەکی سەربەخۆ خۆیان پیشانەدەن. بەشێکی یان تایبەتن بە حزبەکان و سەر بە حزبەکانن، کار بۆ خزمەتکردنی حزبەکان دەکەن. بەشەکەی تریانیش دیارە لە بەرژەوەندی خەڵکی ئیشەکایتر ڕێژەیە دیارە لای ئێمە ڕێژەی زۆرینەی سەر بە حزبەکان و بۆ خزمەتی حزبەکان دامەزراون. چالاکوانێکی دیاری دەوری گەرمیان و هەرێمی کوردستان نایشارێتەوە کە بەشێکی زۆر لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی پاشخۆی حزبەکانن. هاوکات باستەوەش دەکا ئەو چالاکوانانەی کە لێرە و لەوێ کارێکیان پێکرابێ لەلایەن حزبە دەسەڵاتدارەکانەوە سەرکوت کراون. خۆی ئەوەوانە ئەگەر تۆ ئەگەر هەم قسەیە لە هەرکیەوە بکرێوانە لەبەر ئەوەی خۆی ڕێکخراوەکان ئەسڵەن دابەش بوون. مەشکیان تا ئێستا لە ژێر کاریگەری تەئسیر و لەسەر بۆچوون و لە سەر بە حزب لایەنە سیاسیەکان ئەو بەشەکەی تریان دەمێنێتەوە، یعنی کەمینەی ناو نخبەیەکی ناو ئەو ڕێکخراوانەیە، ئەو نخبەیەکی ناو ئەو ڕێکخراوانەیە ئەمانە شتیان پێکرێ، بەڵام شتەکان سنووردارن لەبەر ئەوەی خۆت زانی قەیرانەکان زۆر قورسن و ئەم هەرێمە تا ئێستا مؤسساتی نییە، دامەزاوی نییە، کە مؤسساتی دامەزاوی نیە ڕێکخراوەکانیش دەور نابین و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیش کاریگەریان نەبێت. هاوڵاتیانی هەرێمی کوردستان هیچ ئومێدێکیان بە لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان نەماوە بۆ چارەسەرکردنی قەیرانە سیاسی و دارایەکان کە ڕوبەڕووی ئەم هەرێمە بۆتەوە. بۆیە لە ئێستادا شەقام چاوی بڕیۆتە هەوڵەکانی میدیاکاران و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.